به آرامی بو خو بنو خلب جا دنیا با داد پروری دیت دی طلب پلی او هورانی که اوسا ترسو شویان لگل خویانا هینا ربین و امیستا وقتی رنجا با ساره جزامتا زمین بیشکی خوینی تویو ام خاکا روحی اوام لآمیزی خوی دگری هیور هیور با خو بنو حلب جا استکاتی مهربانی شکوتا امروژانو لگل هاتنی مانگی آدار کمالک سرکساتی میجوی نتوکم دیتو بیر ابی دو کردیک بر پرسیاران بروان ملا پرکانی او میجوانی کپرا لآزارو امید شورشو برخودان لناوراسی ام مانگ دو لشانزی سیدا لا پر یکی دو کلاوی سیخناخ بتمو مرگ ابینم او روژا بونی سیوی مرگ تلاوی کولانو شقا مکانی حلب جای پر کرده بو لحظوری دستی رشو تالی خوی او روژا لسرتای بهار اکترو آسمانی که سامالو نرگز جاره که پربونی گلده خلطی شارکه دستی رشی مرگ قردی گرتنو کارساتی که وای خلقاند کتای جیهان توشی بر بسیاریو دنگهل برین کرد امرو لحلب جم لناو بهار اکی تر و سوزده رخصاری گشاو جوانی خلقه که سرنجم رای کشد هستکم لم شاره ده بچالاکی پروژه خلقه که اینوی دروی مرگی کارساتکن بکنه و زیک با جیان دوستی و گشانه گوری هلبجه برامبر او تراشی جانه اوسته او با پیوستانی هلبجه برامبر او میجو پرلن حامتی اوسته چون که هلبجه تراشی جاکانی بریتی لحملی زعیم سیخی سالی شخصوسه قصفی امشاره هفته و چوار ناپالم روخانی کانشقان و پنجاو دو کس کردن بجیر خوالا و لانجامی راپری نیشتاو حو چیمی برای نیشتاو هشت ام مأساتانا کامل جمگی تراجیدین که بسر حلب جر شهر زور را مانه هاتوه دیارو کو ایشکارکانی سرکاتی شهروانی حلب جا که بواری که خزمتی حولاتین نکات لبواری خزمت گزاری به تایبتی او رو شقام و شکسازی کولانکان دیارا ایشکار لحلب جا براستی لسرسه او دان کرنوی حلب جا و دیارا خلق لدوای تاوانی 1988 لنوی که گران و حلب جا لکاتی راپاری نکیا ولام ایم اتوانین سرسه 2003 لسرسه او دان کرنو کارو خدمت گزاری کان بو ناو شاری حلب جا نوزند کین خوشبختانه ل 2003 دوای کوتنی رژیمی بغداد و پاک بونوی ل گروپ اسلامی تندروکان توان را ل حلب جا بردک بخریت سر بردک بو او دان کنوی حلب جا ل سرجم قناخ کان او گرفتي حلب جا بو براستی تو کاتک شارک دروست کی ل سر زوی کی فراوان زور آسان وگ لوی ک شارک ویران دروست کیتو بو اگر ام اورگ ل رابردو بین و کاتک هاتی نو ام شارا سر جنبواره خدمت گزارکانی صفر بو او رو کاربا او بو جای کللان حکومت هریمی کلستان و دابین اکراتن هاله جیرخانی ابو ریا صرف بو و تیم مرکزی شاری حلبجا او رو وانی کتیک چوبو او بو جای ما لوا صرف کر هیچ او پروژانی ک اکرا دیار نبو ک تاکم حوالاتیان یا خو وانی ک هنا شاری حلبجا او ببینن ک حلبجا ک شوتا چق پناغه عثمان عبد الرحمن حمسورة خلقي ديش وعلم دانشتي سيساقم لا حفتاو حوتو من إيشكم زوزو يما هلب جفاركا بناكي كوريا كان من لبخ كرد ليرا بناكي قوربو هربو هلب جفاركا كراو إيشكا
امسالش او تقریبا ماونی یک ابی لیره ایشکین لخواب زیابی حلبجه ایشی زور زور تیایه ایستا باور و قناعتی به بخی محافظه سلیمانی و هولیر ایش دیایه بو هیل پار همو او نهامت یعنا ایسا روحیک ویستیک خواستیک بو هستانوه هیا بو جیانوه هیا بو تجاوز کنی اوزعانه هیا بو براسی حلبجه که بو بپارسگاه لبر خاطی یکشتا لبر خاطی کسوکاری چیمیا بران حلبجه لبر خاطی برینداران چیمیا بران حلبجه و لبر خاطی منالانی ون بو حلبجه و لبر خاطی ام اساتانه که بسار حلبجه هاتو پارسگاه بونی حلبجه دیاره اوی لروی لوجستی و پارسگاه بی لروی یاسایی و پارسگاه بی لروی بابلین کمالاتی و پارسگاه بی لروی فرنجی و پارسگاه بی بوی حلبجه اوی لکمال بعد و لکمال رهند و دست بکین بو بنیاد نانوی سر لنوی بعد کان بعد فرنجیه بابلین هی کلتوریه هی ادبیه هی میجویه لروی یاسایی شوا ام شارک پارسگاه بی کمال مؤسساتی حکومیتی بی که پارسگاه کانی کان وقت مدیریتی عامی تابع با صحه، مدیریتی عامی تابع با شهیدان، با پرورده، با کشتوکال، با شهروانی، با آودان کردن و حتی دوایی. دیار امانه همونی ایسایت خوشبختانه هن. ایم دو برای برایتی من ما و طایب نسل پی خویان که ربطیان به حکومتی هریم و هیا برای برایتی ریگاوبانه لغل برای برایتی کاربا. که ایم بر دوام تو سری ولتانه که کمال کجیم برام برکرایه یاد داری کنی از زور به جوری راگرن ملام جوازی کی زور هی لیاد داری کنی اوانو ایم دا اوان یاد داری کنی اکنون بنمایک بو بر او پشتون ملام یاد داری کنی ایم کنال کان ارکسی گبینی یعنی زور به دقت و سر که از آن کی اجری بیکات ناو لناو کامره که دریب خاو جوری کاو ابرازی کا متوقعی ما او خدمت بکیست که نکات او خدمت به کیسه که کرد که تو قربانی ببینی که سوکاری شهید است قطابی زنکوه است دکتر است با ماستر خیلی امانه اتوانم بگم گشه یعنی گرانکاری لجیانا لقناقی که کیمیا بران و با قناقی که گشه سندو پیشانه ده بلا هم اوی که ایم پیشتر بینیو مانه و تراده که استش بردوامه گرانوی او خلقه با او روژه که کیمیا بران کرا و شین و شپر درست کردن و روخندینی خزانکان ایم قربانی از این آزادی اوروجه چه روزه که ولیم تو اوروجه با من دروزه که تو و ایم هش تا جمله کی زور من لوروجه داشتیم کسی که کیم برکوتی کیم یابران به با او صدام هش تا زین دوا با او بعضیش تا زین دوا یعنی تو دکری لگل در خستنی آزادی برین داره که کیم یابران لحمن کرد نخوش خانه یک پیشان بدهی تیم یکی پسیشکی پیشان بدهی که او خلق امید بر جان دوباره بکات او. اگر بشوی کی گشتي باسي آسي کشتوکال کي له هريمي كردستان حلبجه شو کوبش له هريمي كردستان آسي کشتوکال له آسي کي زوربا شاني او بر دوام امه گلي او گازنده معنی له دوخي کتي کشتوکال لبروي كه ام كرته پي وي سي بووي كه ميزاني کي زوربا شي بو ترخم كري بووي بو جنريتو بگرنت آسي کي برس و بتواني ببيته کولکه یکی اساس و گرنگ ل بوجرخانی عبوری هریمی کردستان. اما به شکل برهمکان من بشی پیداویستی ناو خو زیادتری شکاو اتوانین با شارکانی تری هریمی کردستانی هنر دب کن او کو برهمی هنر و برهمی جوز و هروها برهمی دانویالا لعاسی که زور برزایی که سالانه نزیکی 45,000 تن انتاج کری لم شارا و هروها برهمی سوزمانیکانیش لکاتی پیگشنیانا اتوان بشی پیداویستیکانی بازاری حلبجو بازاری شارکانی تری دراوسی حلبجو پرکنه و بلام لو ورزانی که کشو هوا لبرنیه بیا گمان لرش بر همین او خوی نمینه همو او بر همانی دین کردستان بر همی درکین زیادر سرطا ابی مرکزی شاری حلبجو کنترول بکنی لسر جمع خزمت گزاری کن که باس من کرد دواتر بچین او سنوری کفراوان بوا دیار او سنوریش کفراوان بوا دابش کراو بسر حولاتیانا
چند پروژه که خدمت گزاری لیکرا و بسر سر جمشین و چیجکانا بسر وارسی شهیدانا گرکی تازه کراوه تو دوباره امانش پیوستی به کاری خدمت گزاری هی لسر جمبواره کانا اما اسد گورانی شلسی حفته و شوار اشتاها و اشتاها کیمیا باران جینوساید انفال حلب جیل مانا یعنی لما بی سهمی هی یعنی بو نگبتی هر چی یک بعث کردیتی هر چی یک فاشکان کردیتی لرو سلبی و نهامتی کیو حلب جبش کی تیابو ناپال مینه له حلب زبر بینو خلق کا بشیر خو له حلب جا انفالک له حلب جا حملی عسکری زعیم سیق له حلب جا چیمه بران یشتاوشت له حلب جا بلهم تاشی حلب جا به هزی کی بقوت کی لوایه کربروی امانه وسیته بو امش ربطی بدوشی زو سره چوی یکم یان ابی لری اعمار و لری بنا و لری مثلا جوان کاریو ام شهر به شخمی دو سعیدی به ابی هتل یبه ابی رستوران یبه ابی باغچه یبه ابی مکتب کانی یک دوام بن اگر دو دوام یش بن لپولیکا او نقطابی هبه یا او نخن کار هبه استيعابی او ماده او ما درسبک کما مساکی پی ال اما پی وی سی بر هندی اقتصادیه و ته بو هرب جه کان بابلین هنگا و کانیان بو بدنی عدنان و لای تاچی خویان برجسته بکن یکم شده بی حکومت یرم بینای تحتی ام شهره جرخانی آبوری ام شهره لروی اقتصادی آبوری و بیست بکن خوشبختانه توان راو ایشی زور باش بکرید لبواری جاده جاده باش کراو لبواری ورزشی یاریگای که نو دولتی لحلب جا کراو تاو اتوانم بلم او یاریگای یکم یاریگای لسر استی عراق که بوشی و بو کوالیتی کراو تاو جی خویتی که باسی اوش بین است زمکو لحلب جا هیا پیمانگای هنی رجوانکان ده حلب جا هیا پیش توانی هشتا و هشت لحلب جا تقریبا شش بخشه هبوا ایسا لحلب جا نزیکی سی و دو بخشه من هیا خاطر که پروژه یک بجی احل ری براستی کاریگری خرابی ابی لسر هاولاتیان کلانکه تیگ اچید لکاتی باران و لافا و ضرریان پی اگاد لهاوینا تپوتوزه کی زوره کابو هاولاتیان اما نه گرفتن بلام خوشبختانه هیوامن هيا لبروی قناعکان گورانکاری باشی بسراحتوا به هیوام او پروژانه بکوی توگر سر رای نبونی ام پروژانش کنه کوتونه تگر له حلبجا دستی کار زور باشه هاولاتیان بو خویان پش بخوای توانکان خویان بستن لری او پروژانه که هم کم تازور که هيا لبواری تندرستیا به لبواری پروردیابه بونمونه ماوی کی زور له نخوشخانه برکوتوانی چکی کیمیایی کار هبو چنه ها کز لی ایران احاتن بو ایره ایشیانه کرد لحولی رو احاتن بو ایره ایشیانه کرد هاولات یعنی شهری حلبجا خویان ایشیانه کرد چنه ها پروژه که هی لحلبجا که لبواری جه بجه کردنه امش کاری که وحای کردوه که هاولات یعنی شهری حلبجا و دروی شهری حلبجا جو بتوانه ایش بند اوی کمن لیره وکو برپرسیارتی خوم زور سپاسی هاولات یعنی شهری حلبجا اکم که تحمل و صبری که تایبتی عنها بود لگل مانا به تایبتی لکاتی قیرانی دارایی وقت پیویز نمانتوانی به خزمتی هم کهین داوی لبردونی هم لیکین لبرو خلکی حلب جا شایانی زور زور لوا زیادترن ام خزمتی کتیه تا استکراو خزمت سرطایی کنن ما فی سرطایی خویانا هیچی زیاده من بونه کردون به هیوام حکومتی هریم کردستان به تایبتی ام کابینه تازه یا بشوی کی زور جدی و فرمی اور لو حلب زبات او بشوی کی تایبت و گرنگ هنده کی شد روز بو قربانیکان که تا استش بر دوامه ملام ام شوای نکردو که وانا واز لجیان بینن یان دست وستان دانیشن له هولی بر دوام دان یعنی استبرو کس یک تاقانه خانوی کی کردو پنج و چوار جوری کردو یعنی ام امیدی بجیان ما یعنی اوی که ام کس راست تاقانه لکیم برای کس قدرت شو ملام است با خوی بنیادی که نه و کشاوری دهاتوی که جورت رو گشته کرد باید اما لذای او توانه و لذای او توانه که تو عملم لصدای بیستم اشتی و نبود یعنی ل رجلاتی نه راست ل آستی نه دولتیا اوی که برهم بر به حالا بچه کرده نبود ملام اوش جوری کرد خوراگری کرد تاکی کرد او اگیند که چوکی دانه داوه و توانی بیتی بو همو بارنه همواری که رسشان یتی در اینجا به جیان بده بو ای که برکوتی کیمیا بارانه که بترسناکتین چگلی دراوه استبرو بنیادی خانوی که ناوه امیدی که هیه یعن در اینجا بخمندن داوه که بتمایه او ماو تمانی که ماو یتی بتواند خزمت بکه و هم بکوملگا و هم بخوش یک اگلو چیروکانی زور سرنزم براکشه تو وگ نمونه که بالا توماری اکم چیروکی گشاو گشاو لکاتی کمیه بارانی حلب زده دایکو باو که لدس اداتو بطنها براکانی بخیو اکاتو تا استی که بالا چاو دیریان اکات
گشاو دوای لخم رخصانی براکانی خوشی دوباره گراوتا و برخویندنو لجیانو خویندن برداواما. من فرخوازم لم پیمانگای کمپیوتری نقصومی مرحله پینجم بلین من دوای هشتا و او کارساتی بسر حلبجه هاد لکولی ششار بود ششی سرطای دوانزه سال بود با بونه او کارساتی حلبجه و من لوکات و دایکو باکم لدزده بوم بخیو کلی چوار برا چوار برا کم لخواه بزیاد بزیادیم گیاندون دکتور و ماموسان خدمتی بلین خلقی حلبجه و کردستان کن. لذت هشت و هشت و من بوم بخیو کلی چوار برام چوار برا کم لخواب زیاد بی آوان شد گشت نمستقبلی خویان ماموسان حسن ماموسان لپیمانگای هنر جوان کن دکتر حسین دکتر لسلیمانیه. ماموستان وش منیج ابیش ال ماموستان ال پیمانگی من در جوان کان 3 سال دیره برای او بر بود وای او است هد ال پیمانگی من در جوان کان او ماموستا بلین دکتر وشیالیش ابیش ال دکتره ساول داره وی ولاتا او کاتی ال کیمیا کابلین آوان هر چهاریان لخم من عفتر بود دکتر وشیالی سال داره وی ولاتا دکتره او کاتی سالو ششمان بود. تن لذت او کار ساعت او لذت زنی داره که با او کم من نمتوانی براسی بخویم. بوم بخو کردی او چوار برایم تا لخوا بزیابی پیم گیاندن حتی اوان بلین مکتب و گشن مستقبلی خویان منیش لدو هزار و ده با یانز هاتم و برخویند رو استفیر خوازم بیارم. من همو جار بلین پیم آوتن امود حتی سر ام جیان من وان نابی حالا بجه پیویستی با بجان و هی پیویستی با کسی که وکو ما وصلا وکو دکتور براسی من امانم بخیو کردون که همو جاره پیم آوتن امود ابی ایوه لپاش رو جا بلین خزمتی گریو کرد کن خزمتی بلین شاری حلب جب کن جان من زور بسختی و راسی بسر بل حتی لی ایران گرهینه و لنو دو یک لی ایران گرهینه و حتینه و بلین شاری کی ویران و بیخان و دربدری و گرانی و براسی من خوم لبی ها بلین دوری باو کش مبینی ایشکم اکر که ام برایانم ابی لمستقبله یعنی پی بگن مکتب لدست نیان بگن مستقبلی خویان ایش منیش هر باکو او درو دراسیانی او بلین جن خزمانی که اتون بودشت ایشیان اکر پاریان پیا اکر بلین ایشی مالا و مکر بزستانانا کلاس چنین و دست چنین و هر بوا جیان من بسر بده براسی جیانی که زور نخوش من بود. اوی سرنزم را چشد ویستی خلچی حلبجه با چلاچی جیان دوستی کن گنجکن با چلاچی جورا و جور و ادب و هنر بردام نو اهنویت سیمه کی هنری و ادبی بدن بشاره کن. من نام رافع نوزاد در لدائق بشاری حلبجه سال 1991 در هنرم لپنتای شانوی و الله شرفی وشم پی بخشاو که یکی کم لدامز رینرکانی و گروپا استایم با لکوتا پروفم با نصرقالی کار کردنین با فستیوالی نو دولتی شانوی سرشقام پنجمین فستیوالی نو دولتی شانوی سرشقام نشاری بغداد نونری 19 پارزگای عراق تیه بشداره امش با نونرایتی پارزگای حلبجه یکم جاریش نونرایتی پارزگای حلبجه بشداره بلو کاریا لگل هشت ولاتی درو لگل ولاتی فرانسا لأوروپا هاتو ابنانم ولات عربیه کان زور بیاناتون لگل ایرانا بونی پیمانگا یکی که لهو کار زور باشکانی دروس کردنی بونمونه فرخواست و دوهجار دروس کردنی او کسانی که ابن شانوکار و شانوکن چکه تو لیوه مؤسسه کی پرورده یا لیوه فیر یکیت یعنی کومالک فرخواز بوید لیوه فیر یعنی کهید و دوه اوه اتوانید بردوام بید لکاری شانو کومالک
بهرمند کمالک شانو کار با دروسه بید. عبدالقادر حماد صالح بپرسی گروپی کتانی با خیمیر لحلب جکم گروپا لپنجی مانگا و راگین راوا امان جی ام گروپا من خزمت کردن با چینی کتان با تایبتی و کتانی که لبواری خوندنویا روشن بیرن و هلی اوان نیه بتوان بین دروا اما آماج من کو کردنوی او کتانی کار کردنا و خزمت کردنا با شاری حلب جا ام روش لیکم چالاکی مانا هستاین با بوی کردنی ام برده لسرو نمایش کردنی هنی سروشتی جوان لسریو و دروس کردنی باخچه یک که کمیکی که دست با اوش رخین انشاءالله انجامش من اویه که لشانزی سیشا پروژه که دیار من هبه ولا رحمي ازار ولا همشوني كي دنيا بهره لدايك بي مشتي كي زور زور يعني اتوام بلم يكي كلا بارادوكس زور جوانا كان انسان دائما لنا ازار وزا وطاقه وتوانا لدايك بي تي من بروان بو هي مثلا بون منو تشي جي ام لي شكار كاني خوماني بيني اما بماني ونماني هلب جين اما لا شكار كاني خوماني بيني بو هي عمرك دوسيه ويا كلنا وهلب جاي يعني هر انسان كركم ملقا يقلنا ومردنا بزياده تام زرو جيانا اما باش بحالي خوم دلنیام لوی که همو تاکی که حلب جایی دام بزروی جانه بلام کامل ابنمای کامل آیتی و دینی و اعتباری سیاسی و الى آخری و باردوخی که نخوش لر رابردو تا داعتواد بسر حلب جایی او رگری لیا کردون بلام من بروام و آیا که گنجی حلب جا گنجی که بهرمنده و زیادر لوشی که در اکویت بهرمنده ام گروپا لبرواری دوی دوی 2019 ام گروپا من دام بزراندو ام گروپا گرچی ماوی که کم ام گروپا دام بزراو بلام کارو چالاکی من هبو بردوام و آمادی ام گروپ آواه کتان لمال بینی نداره او هول بدن زیادتر خواهان روشن بیف کن و بین نداره او و زاری کار رو چاله کی سیمینار تا کم بن و هول بدن اما خانو با کتاب کم کن و لور رجا و بانگشی نو سر کم کن با کتابخانه هزار مکریانی که او کتابخانه زور زور هاو کاری اما با ک ل ساس کردنی شنی کار رو کوبونه و کن من بدال نیو و هست کم یعنی خالقی هلا بج خوشی وهم او كساني كا او مناسبه بري وبن يعني هسه كان هسه كان بيزاربون لو دوباره بونه ودوباره بونه يعني لبري او براي من خدمه جزاري بكري باشتره بون منا كي شيء اما كهرباء كي شيء رغا وبان من هي بون منا نبوني شوين من هي بو وكو بينن بو بروفكان من كي شو غيرو غرفتي زور هي لنا وشاري حلب جا اكري بون منا خدمه بكري لبري اوي دوباره و سه باره و چهار باره بینه ولی شانزده سه و هیچ چیز نگاره همش دیگه اوک خوبه. کاری سری که من وانا تو گوشی نوایا لپی من گهی کامپیوتر و اما شن که سوالی که مدنیه که این لوانا گروپی رجیان من هیا که لیه کار من روشن بیری و سیاتر لعنی پرورده یا لگروپی کشانی بخی میر ماوی نزیک مانگونی و کدامان نوا چاره که کار من لیر زیاتر اما پر با کشانی شارین و ل پروژه منه که ایشل سر هم مکشانی هر سال پارچه کردستان کن اما هر کسی گلیره هر فکری که هبی و صبحی که بایم ام ایشی لسره کن و کارکانی خو مازیاتر کاری هنری و روشن بیریا که لسر خوند نوا کن روشن بیر کردنی کچان و هر پروژه کش هبی و هر کسی فکری که به ام آمدین که ها کاری کن ماوی بوده سالشید ایشی و کار و کسبت میلان بازاره شی تکنولوژی ها کم آزار دستاره تا ایش اکم با لپتوب دستم پیکل ایش پیدایسی لپتوب و کمپیوتر رو پاشان ایشی لپتوب با دهاتی موبایل و تایبتی لم چند سالید اخیر اکم موبایل پریستان ایشی لپتوب کم بویس هر دوشان اکم نو پال ایش اکم ها سبارت با ایشو کار و بازار ماوی ام قیرانی عبوریت اسیری که زوری کل بازار بازار لسا پنجاه شش فرقی کرد. بلام دواتر ام بتعبتی لکوتای سالی 2008 سرعت ام سالو بازار فرقی کرد. تکانی چی باشی؟ یا بابانی استقرار بونی وضع اداره یا سوارد به ایشکی من سجم پیدایش کانی خلق طبعا توش تیهنان و برنده به پی عرض و طلبی خلق عرض خلق چی دل دواب که خلاص چی داد آب که او اینی همو اشیا و همو مواد و همو کوالیتی و همو مواصفات و اینا کان هیا دست که
زۆر جار تەلەبی خاصە، خەڵک تەلەبی خاص شتێکی کۆمپیوتەرێکی خاص داواکە بۆ گەیمین بۆ یاریکردن یا بۆ ئیشی مۆنتاژ و ئەوانە تەلەبی خاص دەکرێت، ئەو شتانە داواکرێت. ئەو بەپێی حکمی ئیشەکەی ئێمە، ئێمە شتەکانمان هەموو ڕۆژێ دوو ڕۆژ زە تەلەبی هەر ئیشە بکەیت لە بەغاوە بێت، لە هەولێرەوە بێت، لە سلێمانییەوە بێت، لە هەر شوێنە بێت، لە فترێکی زەمەنی کەم ئاگاتە بەر دەسە هەموو شتەکان هەیە. مۆبایلی دەرەچێت، مۆبایلی بۆ نمونە گالاکسی دێ ئەم فترەیە دەرچوو یەکسەر بە دوای ڕۆژێ دوو ڕۆژ ئێتە هەڵەبجەوە، ئێتە هەموو شوێنێکەوە. بەپێی عەرز و تەلەبی خەڵک شتەکە ئەمێنێتەوە لە هەر لاپتۆپی هەر شتێک خەڵک داوای بکە یان کە زانی خۆ تەلەبی هێرەسەری ئێنیت ئەشا دەسەکەی ئەو نیە بڵێ شتەکە درەنگادە دەست هەموو هەرچی بێ هەیە دەسەکەوێ. هەڵەبجە وەک بەشێک لە شارەکانی تری کوردستان بە شەویشدا پڕجوڵە و وزەیە. بەشێک لە خەڵکەکەی حەز بەهاتنە دەرەوە و پیاسەی شەوان دەکەن. کاسبکارانیش هەتا بەرەبەیان ئیش دەکەن و لەگەڵ بێداران ڕۆژ ئەکەنەوە. من حوتی بەیانی بۆ دوانزەی نیوەڕۆ خەریکی خوێندنم. لە دوانزەی نیوەڕۆ هەتا چوار ئەو چوار سەعاتە ئیستراحەتێکم هەیە. لە دوای سەعات چوارەوە بۆ کارکردنیم هەتا دوی شەو. ئەو چوار سەعاتەشی کە لە دوانزەوە هەتا چواری ئێوارە من بەتاڵم. مەشغوڵم بە نووسینەوە، دوو سەعاتی بۆ نووسینی شێعر و دوو سەعاتشی بۆ شێوەکاریەکەم. گرنگی بەوە نایەم خزمەتەکەم بەرچیەک بێت. گرنگی ئەوەیە کە من چالاک بم، کە من کارکەم، کە من ئامادە بم بۆ کارکردن وەک چۆن هەموو کاتی ئامادەم. باوەڕێکی تەواوم بەخۆم هەیە و ئەوە شێبینم کە تاقەی گەنج لەم شارەیە ئەگەر پێت و پەرەی پێ بدرێ لە زۆر بوارە هەڵەبجە زۆر زۆر پێشکەوتووە. هەروەها گەنجەکانیان ئەگەر بێت و بواریان پێ بدرێ گەنجانی زۆر چالاکن. من لە خۆمەوە سێرەکەم کە گەنجێکم ماوەی 24 سەعات 4 سەعات بۆ گەنج لانیکەم، 10 سەعات گەنج پێویستی بەخەو هەیە. بەڵام من ئەونە هێزوو توانام زۆر، ئەونە باوەڕم بەخۆم هەیە. هەزارەها گەنجی وەکو منی ژەن کە ئەوەیان ئەوێ. بەڵام من ئەونە بڕوام بەخۆم هەیە، تەنها چوار کات ژمێرم داناوە بۆ ئیستراحەتی خۆم. ئەوی تری بە هونەر و پیشە و لە بواری مادی و مەعنەوی و هەموو بوارەکانی ترەوە هەوڵێم ئەوە پڕکەمەوە ئەو بوارە. گەنج سەرەتا پێشەوەی دامەزرێت پێویستە خۆی خۆی دامەزرێنێ. کە من هێشتا دانەمەزراوم، بەڵام خۆم دامەزراندووە. دواتر چاوەڕێ ئەوە ناکەم دا بمەزرێنێم. چاوەڕێیەکەم بێن بەدەمەوە ئەوان دام بمەزرێنن. چونکە من کەسێکم پێویستە هانام بۆ ببێ، نەک من هانا بۆ کەس بەرم، چونکە من گەنجم تاقەم هەیە. هەڵەبجە بۆ شارەکانی تریش ڕەمزێکە و بە بەشێکی گەورەی مێژووی نەتەوەکەی خۆیانی ئەزانن. هەر بۆیە لەگەڵ چاوی کامێراکەمدا کۆمەڵێک گەنج تەشریفیان هێناوەتە ئەم شارە و سەرسامن بە بەرەو پێشوون و گۆڕانکاریەکان لە چاو ڕابردوودا. مامەسا سۆزان عەلی محەممەدم لە شاری هەڵەبجە مامەسابم لە ساڵی 1998 تاکو 2000. ئێستاش بەسەردان هاتومەتەوە بۆم سارە شارە خۆشەویستە. بەڕاستی من یادگاری زۆر جوانم هەیە لەگەڵ ئەم شارەیە و خەڵکانێکی زۆر باش و زۆر بەڕێزم لێرە ناسیوە. لەبەرەوە هەمیشە جێی شانازی منن. سەبارەت بۆ گۆڕانکاریانەی کە لەم شارەیە ڕوویاوە هەست بە گۆڕانکاری زۆر ئەکەم. ئەو کاتی کە من لێرە بووم ئەم ناوچانەی کە ئێستا ئێمەلی وەستاوین هەمووی جێی خانی و ڕووخا و کاول بوو و هەروەها لە ڕووی خزمەت گوزاریەوە هیچ شتێکی وای نەبوو. تەنانەت لە ناو شارەکەیە نە پاس نە تەکسی هاتو چۆکردنمان نەبوو، هەر بەپێ هاتو چۆمانە کرد و هەروەها لە ڕووی سەوزاییەوە ئێستا هەچەنە ئەم ناوچەی خۆی هەر لە ڕووی سروشتەوە زۆر جوان و زۆر سەوزا، بەڵام ئێستا بینم زۆر ئیشی زۆر باشی بۆ کراوە. لە ڕووی شەقام و جادوبانەوە زۆر زۆر ڕێکوپێکە. جارانوانە بوو هەمووی گڵ بوو کە ئەچوینایە بۆ سەر کارمان و بەهاتینێتەوە ئەبواایە نیوەی جلەکانمان لە دامێنەوە پشتە لەبەری هەموویە بوو بە خۆڵ و تەپوتۆس و هەروەها بەڕاستی خەڵکەکەی هەمیشە کەسێکی زۆر باش و بەڕێزن و کەسێکن یعنی خزم دۆستن زۆر ڕێزی میوانەگرن.
من هەمیشە لە چاکەیان دەرناچم بەڵام و لە ڕووی بیناوە هەستەکەم زۆر گۆڕانکاری بەسەرهاتۆ خەڵکی ئەو کاتە ئەو توانایان هەر نەبوو تەنانەت خانوو کاولەکانیشیان ڕووخاوەکانیشیان چاپکەنەوە هەتا ئەو کاتە ئەو شوێنانەی کە ڕووخا بوو خانووانەی کە ڕووخا بوو هەمووی داروبەردەکەی لە جێی خۆی بوو هیچی پانەکرابەوە یعنی کە ئەچوویتە ناو گەڕەکێکەوە هەمووی خانوو ڕووخاوەکان مجاری وا هەبوو کەلوپەلە ڕووخاوەکانی کە ئەساسی ماڵەکانیش لە شوێنەکانە ئەدبینی بەڵام ئێستا ئەبینم ئەو شتانە هیچی نەماوە و زۆر لە ڕووی پاکوخانەوە زۆر ڕێکوپێکە لە ڕووی جادوبانەوە زۆر ڕێکوپێکە لە ڕووی سەوزاییەوە زۆر گۆڕاوە هیوادارم هەمیشە بەرەو پێشەوە بڕوا من سانە کەمال وەکو مەکتەبی جەمال تاهیری کچان هاتووین کە ئەمە ئاساتە گەورەی کورد ببینین کە پێویستەکە هەر تاکێک لە کورد و کوردستان بێن ئەمە ئاساتە گەورەی ببینین و بزانین کە چی بەسەر گەلی کورد هاتووە و لە چی ناخۆشیەکە ژیاوین چی دەرام نەهامەتیەک بەسەر ئێمەیان هاتووە و بێگومان جیاوازێکی زۆرە بینم لە نێوان پێشووتری و ئێستایەدا کە زۆر گۆڕانکاری بەسەرا هاتووە و پێویستە لەسەرمان هەر کەسێک بێت و ئەمە ببینە گرنگ ئەوەیە کە بتوانین لەمە ئاساتە ناخۆشە ژیانە و ژیاندۆستی لە ناو کوردستانە بەدی بێنین هەموومان بتوانین کە ژیاندۆست بین و لەمە ئاساتە گەورەیەوە بتوانین کە ئازادی وەربگرین و سەربەست بین خەڵکی ئەم شارە خەڵکانێکی زۆر زیرەکن و زۆر بەتواناشن بەڵام بەڕاستی نەهامەتیان زۆر بەتەر هاتووە لەوانەیە ئێمە بەس کیمیابارانی هەڵەبجە بزانین بەڵام ٨٣ لێرە هەر کیمیابارانێکی کە کراوە هەر خەڵک ڕاگوازرا و نەهامەتیان زۆر بینی و یعنی هەر کەسێک لەو کەسانی کە لێرە ئەژین خەڵکی ئەم شارن ئەگەر دەمیان بکەیتەوە تراجیدیایەک و ڕۆمانێکیان پێ لە نەهامەتی و ناخۆشی لەبەرەوە بەڕاستی تاوەکو ئێستا منەڵێم هێشتا هیچ نەکراوە بۆ هەڵەبجە پێویستە زۆر زۆر لەوە زیاتریان بۆ بکرێ لەبەری شایانی زۆر زۆرترن من ناوم زمناک و محەممەد ئەحمەد ناسرا و بە عەلی هەڵەبجەیم لە کاتی کارەساتی کیمیابارانکردن شاری هەڵەبجە تەمەنم سەمانگان بوون لە ڕۆژە کارەساتەکە من لە ئایەلەکەی خۆم دابڕام و بەدەست ئەسکەرەکانی ئیرانی نەقد کرام بۆ شارێک بە ناوی مەشهەد کە نزیکە لە سنوور ئەفغانستان زۆر لە منتەقە کوردیەکانی ئیرانش دوورە لەوێ ئایلەیەکی ئیرانی کە خۆیان بەهۆی شەڕە ئیران و عێراق ڕایان کردووە بۆ شارە سەرپەرشتی منیان وەرگرت من لە ژیانم دوو کارەساتم بەسەر هاتووە کارەساتێکی کیمیابارانکردن هەڵەبجە بە لەدەستانە دایکی ئیرانم لە تەمەنە ١٧ ساڵی لەو تەمەنەی کە هەموو کەس پێویستێکی زۆر بە سەپۆرتە ئایلەی خۆیەتی لەو کاتە من ئایلە ئیرانیەکەم لەدەستا و لە هەمان کات ئەمزانی کە ئایلەیەکی ترم لە هەڵەبجە لەدەستاوە بە زۆر کات لە خوا پرسیارم کرد دەموت بە چه گوناهی؟ چه گوناهیکم کردووە کە من لام تەمەنە کەمە ئەبێ دوجار ئایلەی خۆم لەدەست بم و لە هەمان کات ئەو کێشەی ئایلەم هەبوو و لە هەمان کات کێشەی ئایدیم هەبوو نە تابعیەتی ئیرانم هەبوو نە هی عێراقم هەبوو زۆر جار نامەم ناردبوو بۆ سەفارەتەکانی ئوروپیەکان بۆ سەردانی یوێنم کرد سەردانە سەفارەتی عێراقم کرد لە تاران بەڵام بەداخەوە هیچ کات هیچ جوابیکەم نەبوو و ئەو حالەتە وایلی کردبووم زۆر بیتاقەت بم زۆر بی هیوا بم لە ژیان تەنانەت بیرم لەو کردبوو کۆتایی بە ژیانە خۆم بێنم بەڵام دیسانۆ بیرم لەو کردو کە ئینسانە ببەردەوام بە ئەبوو بیرم لەو کردو کە من هەر شتێک لە ژیانم ڕوویاوە ئەبێ قبولی کەم بەردەوام بم لە ژیان زۆر دڵخۆش بووم ئەو ڕۆژە کە دایکەم دۆزیێتەوە کەس و کارەکەم دۆزیێتەوە زانیمە کیم پێش لەوە نەمزانی ناوم چییە لەو دەقەی زانیم کە ناو ڕاستەقینەی من زم ناکۆی و بەڵام شواگەی کاتی لەگەڵ دایکم دانیشتم پرسیارم لێ کرد باوکم لەکوێ برای ترم هەیە خۆشکم هەیە دایکم بەس هەندی ڕسمی پێ پیشاندام کە ڕسمی باوکم و چوار برام و خۆشکم بوون کە هەموویان لە کارەساتەکە شەهید بوون و ئەم دیسانە بیتاقەتیکی تازە تازەی بۆ دروست کردم بەڵام هەروەکو جاران بیرەمە کرد بیرم لەوە کردو کە ئەبێ لە ژیان بەردەوام بم ئەو سەختیانە و قورسیانە لە ژیان نابێ وام لێ بکە کە لە ژیان ئستۆپێکی تیابێ ناتوانم بەردەوام بم ئەو بوو بە یارمەتیە جەنابی دکتۆر بەرهەم کە ئەو کاتە سەرۆکە حکوومەتە هەرێم بوو لە کوردستان توانیم زمالەیەکی خوێندن لە جامعەی ئەمریکی وەرگرم و خوێندن لەوێ تەواو کەم و خۆشبەختانە توانیم تەلەبەی یەکۆم بم لە بەشە ئایتی لە جامعەی ئەمریکی و ئێستش لە کۆمپانیایەکی تەلەکۆمیونیکیشن ئیشەکەم و خۆم بە کەسێکی زۆر سەرکەوتوو ئەزانم بە هەمووی ئەم سەرکەوتنە هۆکارەکەی ئەوەی بەردەوام بووم لە ژیاندا
هیچ کات او قرسیانی جیان وایلی نکردم که بوسم روزی بو من بیرم لوه کرد که کوتای به جیانم بینم بس خوشبختانه امروز جیانی که تازم دست پی کردوا جیان هاوسرگیریم تکی ناو کچیکم هیا و زور زور دلخوشم ده جیان زور کس هیا لکارسات حلبجه یعن زور کس ها باید اصلا لکارسات حلبجهش نبوه بلام ده من بیتاغتن ده جیان برای من ابه انسان بردام بله جیان و قد بیر لون نکاتو که او کارساتی که لجیانی رویاوا یا یشتی که لجیانی رویاوا وای لیبکا که لو نقطه بمینه تو ابه او نقطه لبیر که تو بردام بی و برو چاری تردنی لجیان لجیان ابه بردام بی پیش اوی امشاره بچه بیالم دوباره اورگ لشارک ادمو چپ یک نرگز ایم لیخی امشاره خور راگره کلگل اوی گوره ترین و درنده ترین کارساتی مرویی برام برکراوه بلام ایوید پر جیان و پر روزه بردام بید لجیان Then the young lady,